ئێوارەتان باش من سامان بەشارتیم بەرنامەی حەوت پرسیارتان پێشکەش دەکەم. ئەمڕۆش کاروانەکانی ئاسایشی یەکێتی نیشتیمانی کوردستان دەستی کرد بە گواستنەوەی ئەندام و لایەنگرانی هەرسێ کۆمەڵەکەی کۆمەڵەی شۆڕشگێران کۆمەڵی کۆمەنیستی و کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان بەرەو سوورداشت. ئەمە لە چوارچێوەی ڕێکەوتنێکە کە لە نێوان تاران و بەغدا و هەرێمی کوردستانیش تێیدا بەشدارە. یەکێتی نیشتیمانی کوردستان لە ژێر فشاردا بووە بۆ جێبەجێکردنی ئەم بڕیارە بۆیە ساڵی پار ینی بەشێکی لە ئەندامان و لایەنگرانی هەرسێ کۆمەڵەکەی گواستەوە بۆ سورداش بۆ کەمپێک کە لەوەیە ئەم ڕۆژ بە ناچاری لە ڕێگەی ئاسایشی سلێمانیوە هەندێکی دیکەیانی گواستەوە بۆ کەمپی سورداش و ڕێکەوتنەکەیش وایە دەبێت لیژنەیەک لە بەغداوە لەوێ ئامادە بێ پرۆسەکە ببینێت و تەنانەت سەیری ناو کەمپەکەیش بکە. ئەم کەمپە گلەی و گازەندەی زۆری لێکەوتووەتەوە لەلایەن ئەندامان و لایەنگرانی ئەم سێ حیزبەوە کە گوایە زۆر دوورە ئەمجا هیچ خزمەتگوزارییەکی ئەوتۆی تێدا نییە. ئەڵبەتە ئەوان ڕاهاتوون کە لە ناوچەی زڕگوێز چەندین ساڵە لەوێ دانیشتوون و کاری سیاسی خۆشیان دەکەن، بەڵام ڕێکەوتنەکە وایە کە تاران داوای کردووە دەبێت ئەمانە لە نێو کەمپێکدا کۆبکرێنەوە و چاودێری بکرێن، نابێ هەریەکەیان و لە سوچێکی شاری سلێمانیدا بمێنێتەوە. من ئەم شەو بۆ گفتوگۆی زیاتر ئەڵبەتە ئەمەوێ ئاماژەش بەوە بکەم من زۆر هەوڵمدا هەریەکە لە لایەنگرانی ئەو سێ کۆمەڵەیە وەکو بەرپرسیارێتی قسەم لەگەڵ زۆربەیان کرد کە بە لە بەرنمەکەم ئامادە بن بەڵام ئەوان لەبەر بارودۆخەکە کە تۆزێ هەستیارە مامەڵەکردن لەگەڵیانە نەیانتوانی وتیان ئێمە چاوەڕێ دەکەین جارێ تا دۆخەکە بزانین بۆ بەکوێ دەگات بۆیە نامانەوێت ئەو خۆڵەی کە بە ئاسمانەوەی بکەوێتە ناوچوی خۆمان ئەمە قسەی خۆیان بوو بۆیە من لە دەروی ئەوانوانی دوو میوانم ئامادە کردووە کە ئەویش هەریەکە لە ئەنوەر بازگر نووسەر و شرۆڤەکاری سیاسی کە بە خۆشحاڵی لە ستۆدیۆ میوانمە کاگەنۆ زۆر بەخێر بێن لە فەڕەنسایشەوە کاک ئاشتیاکۆ پورکەریم کە سەرۆکی بزوتنەوەی سەربەخۆخوازانی کوردستانە کە ئەویش بە خۆشحاڵیەوە بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵم دەبێت. سەرەتا پێم خۆشە لە کاک ئەنوەر لەبەرەوەی لە مەوقعی دۆخەکە نزیکە لە جەنابت بپرسم ئەمە دووەم هەڵمەتە کاک ئەنوەر پێم وایە ئەم پرۆسەی هەرە بێ جێبەجێ بکرێ ئەمە کێشەی چییە ئەگەر بۆ نمونە ئەم ئەندامانەی ئەم سێ حیزبە بگوازرێنەوە بۆ سوورداشت ینی بەراورد بە زڕگوێز بۆچی نیگەرانی لێکەوێتەوە؟ زۆر سپاس کاک سامان بۆ تۆ بۆ زووم و بۆ کاک ئاشتیاکۆش لە پاریسەوە ڕاستی ئەم بابەتە کاک سامان بعدێکی تاریخی زۆری هەیە و بە دوا بەدوای ئەو هەژمونانەی کە لە ڕابردوو لە ماوەی چەند ساڵی ڕابردوو ئێران هەیبوو لە منتەقەکەیە وەکو تۆش باست کرد ڕێکەوتنێکی ئەمنی لە بەینی لە نێوان تاران و بەغدا و هەرێمی کوردستان ئیمزا کراوە بۆ گواستنەوەی هەموو هێزەکانی ئۆپۆزسیۆنی ڕۆژهەڵات بۆ کەمپێک کە لەلایەن حکومەتی عێراقیەوە خەرجی و مەخارجی ئەکرێ و لەلایەن هێزەکانی هەرێمی کوردستانەوە چاودێری ئەکرێ با بڵێم ئاسایشەکەی پارێزرێ لە ڕاستە ئەگەر لە من بپرسی هیچ ینی ئۆردوگایەکی وەکو زڕگوێز هیچ مەترسی نییە بەڕاستی لەسەر نە لەسەر هەرێمی کوردستان نە لەسەر سنوورەکانی ئێران و بە دەیان کیلۆمەتر دوورە لە سنوورەوە و دوایەوە بۆ ئەم هێزانە نۆستالۆژیایەکی هەیە مەسەلەن ئۆردوگاکە و بە هەزاران کادر و پێشمەرگەی تیا پەروەردەکراوە دوای ئەمانە هێزێکی ئێستا هێزێکی تەواو مەدەنین بەڕاستی یانی نە مەسەلەن نە هێرش دەکەنە سەر کۆماری ئیسلامی ئێران نە سنوورەکانە بەزێنن و تەنها هێزێکی ئیعلامی و هێزێکی مەسەلەن مەدەنین و خێزان و خانەوادەی زۆری تیاژی بەڵام قسەکە لەسەر بە نظری منەوەیە کە ئێران فشارە کاکە یەکیان هەڵکەندنی ئەوان لەو مۆقعیەتە بە نظری من دروستکردنی کێشەیەکە لە نێوان هەرێم و ئەم هێزانە یا لە نێوان لەبەر ئەم هێزانە لێرە جگە لەوەی کە لێرە پەیوەندێکی کۆمەڵایەتی و کاریگەری سیاسی و ئیدۆلۆژیان هەبووە و ڕەگوڕیشەیش کۆمەڵایەتیشیان هەیە لەو دیو و ڕەنگە ئێران پێی وابێ هەر کەسێک کە لەو دیوە هاتوو ڕاستەوخوا تۆ بە زڕگوێز پێی وایە گەر لەمەودوا خەڵک بێ ناتوانێت بڕواتە دوکان و سورداش. و دوایەوە بەڕێی من ئەم فشارانە دەرەنجامی ئەوەیە کە ئێران ئەم فشارانە ئەکا لە بەرامبەر هەرێمی کوردستان کە ئێوە بەڵێنتان داوە بۆ معلوماتی جەنابت جگە لەو ڕێکوتنامە هەیە دووسێ هەفتە لەوە پێشوەفتێکی ئێرانی هاتوونە هەولێر وتویانە ئێوە بەڵێنەکانتان جێبەجێ نەکردووە و ڕێکوتنەکەتانەوە خۆی جێبەجێ نەکردووە بۆیە لە یەک دوو ڕۆژی ڕابردووی سانە ئارەجی ڕاگەیانێکی داوە بە ڕسمی ڕاگەیانێکی ڕسمی داوە و ئەڵێ ئەو ئینەوەکو خۆی جێبەجێ نەکراوە بۆیە ئەبێ مەسەلەن فشار بکەن ئەو فشارانەی کە ئەمڕۆ دوێنێ ڕوویداوە دەرەنجامی ئەوەیە لە ڕاستیا کارێکی باش نییە بە تایبەتی بۆ هەرێمی کوردستان یانەوەی وتت یەکێتی یا پارتی ئەم فشارانە لەسەر کۆمەڵا وەکو خۆشیان ئەڵێن یعنی مە قسەی من نیە خۆشیان ئەڵێن ئێمە تاریخێکی هاوبەشمان هەیە مێژوویەکی هاوبەشمان هەیە و ئەم هێزە دەور و نەخشی هەبووە بۆ سنووردارکردنی ئەم هێزەیش نییە هەم لە ڕووی سیاسی و هەم لە ڕووی چەکداریەوە یعنی کۆکردنەوەیان لەو کەمپە. ئەخ باشە کۆبوونەوەی ئەخۆ ئەیرەش هەر کەمپە کاک خۆ خۆ لە زڕگوێزیش هەر کەمپێکە کەمپێکی مەدەنیترە ئاوەدانترە بە هەزار دەرد و قوڕبەسەری ئاوەدانیان کردووە چوار خانی قوڕیان تێکردووە هاوینان خۆر لێیەدا و زستانانیش دڵۆپاکە ئێ مەسەن خۆ لێرەش لە ڤێلایانین خۆ لەوێ ئەیانخەنە کابینەیەک لەوە خراپتر ئێ مەسەن تۆ لێرە بۆ ڕێگای ژیانێکی ینی ئارەزوومەندانەی خۆیەتی وەک وتم نۆستالۆژیایەکی هەیە لێرە ئەکسەریەتی ژن و ماڵ و منداڵە و قسەکە وەیە تۆ ئەگە پێت وابێ بۆ سنووردارکردنیانە خۆ سنووردارکردنی ئەمان بە هەرسێ کۆمەڵەکە لەوانەیە زۆرینەی خانەوادەیە کەمترین هێزی چەکدار و پێشمەرگەیان هەیە خۆ ئەمان هێزەکە و ئینرژیەکە و تاریخەکە و ڕەگوڕیشە کۆمەڵایەتەکان واتە لە سنە و سەقز و بۆکان و مهابادە تۆ بتەوێ ئەمە کۆتایی پێ نایە بەمە ینی بتێ کۆتایی بەم هێزە سیاسی بێنی جگە لەوەی کە بەڕاستی نەقدێکی زۆرە خەیە سەر خۆت و ئەوە ئێستا هەلومەرجەکەش گۆڕاوە بە نظری من ئەبوو حکوومەتی هەرێمی کوردستان ناخر یەکێتی نیشتیمانی پارتی دیموکراتی کوردستان لە جیاتی ئەم فشارانە ئەو پرسیارە بکەم توار قسەکە بیر نەچانی ئەمە بێتە عیبەیەکی سیاسی ئەی بۆ نا ئەی بۆ نا دەستبردن بۆ هەر هێزێک لە هێزێکی کوردستان لەم لەم هەرێمی کوردستانەیە بە گواستنەوەی، بە نانبڕینی، بە نەخێر بە ئیش و کاری جێبەجێ نەکردنی ڕۆژانەی، بە ڕۆتینیاتێک لەگەڵی، بە فشارکردن، بەوەی کە هەر ڕۆژە جەخت و فشارێکی لەسەر کەی، بەوەی کە بودجەی ببڕی، بەوەی کە ئیقامەی بۆ تازە نەکەیتەوە، هەمووی بێگومان کاریگەری دروست ئەکا. ئێمە شایەدی ئەوەین ئەم هێزانەی ئێستا حوکمڕانن لە باشووری کوردستان ڕۆژانێ لەو دیو بوون، خزمەت کراون. ئێستا ئەو بەرژەوەندییە چییە کە دەبێت لە پێناویدا بۆ نموونە ئەم دەست بۆ ئەم کارە ببات. ئەو بەرژەوەندیە تەبیعیە ئوستاز، ئەو بەرژەوەندیە تەبیعی حکوومەتی هەرێمی کوردستان چ لەگەڵ تورکیا چ لەگەڵ ئێران چ لەگەڵ عێراق بیپارێزێ و لە پەیوەندیەکی دبلۆماسیە بەڵام تۆ بێ واقعیەتێکیش بدەی بە حەقیقەتێکیش بدەی با بڵێم مافێکیش بدەی بەم کوردانە کە لێرەن یعنی کێشە نین دۆستی تۆن هاوزمانن هاوخوێنن وەکو وتم ئەبێ ئەم دەوڵەتانە بێنیتە سەر قەنەعات کە کاکە ئەمانە لێرە مەترسی نین وەکو خۆشیان حکوومەتی ئێرانی داوای کردووە لە دەورانی پێشترا هێرش نەکەنە سەر سنوورەکانیان خەباتی چەکداری نەکەن ڕاستە کەم و زۆر ڕووی داوە بەڵام بۆچی پەکەکە ڕۆشتایەوە تەقوتۆکە لەم سنوورانە لە هەورامانەوە تا ئەگاتە فیشخابوور تەقوتۆقەکە هێزی هەیە، گەریلای هەیە، پێشمەرگەی هەیە، پژاکی هەیە، چی چی و چیەکە، ئەی بۆ مەسەلەن لەگەڵ ئەمانە ناتوانی بیانخەیە کەمپێکەوە؟ ئەمە یەک نوقتەی بەسیتی هەیە ئەویش کە بەداخەوەیە کە پارسەنگی هێز نییە، کۆمەڵە و دیموکرات کاتی خۆی نابوو لە قەندیل بێنە خوارەوە، کە لە قەندیل هاتنە خوارەوە ڕازی بوون لەو کەمپانە ئەم گرفتانەیان ڕووبەڕوو بۆتەوە و بەڕای من کارێکیشیان ئەوەیە کە زۆر بەداخەوە بێ بڵێم یانی هیوادارم لێم عاجز نەبن زۆر ڕۆمانسیانە سیاسەت دەکەن و هەندێک جاریش زۆر شت هەر بە خاتری هەرێم و بە خاتری ئەم ئەزموونەوە کاکە تۆش ئەبێ بەرژەوەندەکانی خۆت پارێزی مەسەلەن ئەمڕۆ بوو ڕاگەیاندنێک بدەن هەفتەی پێشووە بوو ڕاگەیاندنێک بدەن قەیناکە بۆت ناکرێ بەڵام تۆ بڵێ لەبەرەوەی ئەم لێم عاجزە بێ سیاسەت بە بە ناکرێ ئەم لێم عاجزە بێ و ئەم لێم نیگەرانە بێ مەوقفی سیاسی خۆت هەبێ لەو هەلومەرجانەی کە یەتە پێشەوە ئەبێ بزانانی کاکە گیان گواستنەوە لێرە بۆیە سبەینێ دڵنیام لێژایان گۆزنەوە بۆ شوێنێکی تر ئەگەر بزانن لەوێ چالاکیان هەیە و فعالیەتیان هەیە و خەڵک ڕویان تێکا و رادیو تەلەفزیۆنیان هەیە لێ دەزەبن بووە بۆ قسەکەم وای حکوومەت هەرێمی کوردستان ئەبێ مامەڵەیەکی سیاسی ئەخلاقی لەگەڵ ئەم هێزانە بکە کاکە ئەمانە زین کاک سامان جیاوازیەکە زانین چێ جیاوازیەکە ئێمە هێزی سیاسین ئەمە ئەمە ئینسانێک نین لیان قەوما بێت و بیان خێ کەم پێکەوە واشیان بێ کوێەوە ئەیان پێ کەم پێکەوە کە پێشتر هاوڵاتی سڤیلی کوردی سووریای بۆ تۆ کە لە دەستی داعش ڕای کردووە یانی تۆ ئەمە کاکە هێزی سیاسی جیاوازی هەیە هێزی سیاسی ناتۆ بۆ تۆ نان و خۆراکی بیتێ هێزی سیاسی ناتۆ لە کابینەیەکە تۆ داینێت و بڵێ حەسێرە و لێرە بۆدنی ئەوە بکەی و ئەوە بکەی ئەمنیەتی هەیە تاریخی هەیە ڕەگوڕیشەی کۆمەڵایەتی هەیە مۆراڵی هەیە پڕەنسیپی هەیە کاکە بە سەدان هەزار کەس لایەنگریەتی. بە هەزاران شەهیدیان هەیە و یعنی لانی کەم لەبەرەوەی ئەمانە ئێمە وەکوتم ئێمە ئێمە هەندێک خاڵی هاوبەشمان هەیە یعنی من ئەمەم پێ وایە بۆ بۆ هێزەکەی کاک ئاشتی کۆش کە مەسەل لێرە مقڕێکی ڕئیسیشی نیە ئەبێ مەسەل ڕعاەتی بکەی ئەبێ هاوکار من ناڵم بە ئاشکرا هاوکاری بکە و ڤێل لای بۆ دروستکەوە ئەوی بۆ بەڵام ناکرێت لە کاروباری زۆر باشە مولات بۆچوونی کاک ئاشتی کۆش وەرگین بەڕێز پوورکەریمی ئەگەر پێم بڵێ ینی جەنابتان وەک ئاگادارن وەکوی کاک ئەنوەریش باسی کرد یعنی ئەمە دوو هەوڵە بۆ گواستنەوەی ئەم کۆمەڵانە بۆ سوورداش ئەمانە خۆ هیچ مەترسێکیان لەسەر کۆماری ئیسلامی ئێران نییە ئەنی بۆچی دەیانەوێت لە کەمپێکا کۆ بکرێنەوە و چاودێری بکرێن یانی بۆ پێشتر چەندین ساڵە کێشەیان نەبووە بۆ بەتایبەتی لەم یەک دوو ساڵە ئەم فشارە ئەم زەختە ئەکەن هەم لە حکومەتی هەرێمی کوردستان لە عێراق بۆ ئەوەی کە بیانگوازنەوە؟ بەڵێ دیارە سەرەتا ڕێز و سڵاوم هەیە بۆ ئێوە و بینەرانتان و بۆ جەنابت کاک سامان و بۆ کاک ئەنوەری خۆشەویست. دیارە ئەو ڕووداوانە ئێمە وەبیر ڕووداوەکانی 2003 دێنێتەوە کاتێک کە بە پێی ڕێکەوتنی ئێران و عێراق بڕیار درا کە مجاهدینی خەڵق لە عێراق دەربکرێت و 2012 گوازرانەوە بۆ لیبرتی و دواتریش بە پێی ڕێکەوتنێک لەگەڵ ئەمریکا گوازرانەوە بۆ ئاڵبانی بەڵام ئەو کات ئەو کارە لەلایەن هێزەکان یا عەڕەبەکانەوە، لەلایەن ئێڕاقیەکانەوە بەرامبەر بە ئۆپۆزیسیۆنێکی فارسی ئێرانی کرا. بەڵام ئەمڕۆ جیاوازیەکە لە چدایە؟ جیاوازیەکە لەوەدایە کە خەریکن ئەو کارە بە هێزێکی کوردی یا بە هەرێمی کوردستان کە بۆ خۆی کوردە لە بەرامبەر کورددا دەیکەن و ئەوە لە ڕاستیدا بۆ ئەوەیە کە ئاشتی نێوخۆی کورد، یەکڕیزی ناو ماڵی کورد بدرێت، بەڵام لەو حاڵەتەدا هەرێمی کوردستان و حیزبەکانی دەستەڵاتداری هەرێمی کوردستان دەیانتوانی بە شێوەیەکی دیکە مامەڵە لەگەڵ دۆخەکە بکەن، ڕێکەوتنی نێوان ئێران و ئێراق دیارە شتێکی ئاستایی و نۆرماڵە بەپێی دراوسێیەتیەک کە هەیانە، بەڵام دەیانتوانی تۆپەکە باوێنە زەوی یوئێنەوە، نەتەوە یەکگرتووەکانەوە، نەتەوە یەکگرتووەکان ئەو بڕیارەی جێبەجێ کردبایە ئەگەر بڕیارە جێبەجێ بکرێت، دەنا لە ڕاستیدا سوڕەت مەسەلەکە زۆر جیاواز نییە، ئەو هێزە لە زرجۆز بێ یا لە سورداش بێ هیچ جیاوازێکی نییە، ئەگەر بتوانێت لە زرجۆزەڵە و بانەگەورەوە ببێتە مەترسی بۆ سەر کۆماری ئیسلامی ئێران، بێگومان لە سورداشەوە دەتوانێت ببێتە مەترسی بۆ کۆماری ئیسلامی ئێران، چونکە هەمووی هەر خاکی هەرێمی کوردستانە و قوڵایی خاکی هەرێمی کوردستانە، سەر سنوورەکانی هەرێمی کوردستان نییە. بەڵام کاک ئەنوەر جوانی ئاماژە پێدا، ئەو کاتی نەدەبوو ئەو هێزانەی ڕۆژهەڵاتی کوردستان بڕیارێک بە ناوی ئەوەی کە پاراستنی حکوومەتی هەرێمی کوردستانە و بەهۆی ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکی ساوایە دەیپارێزین و هێزەکانیان لە قەندیل هێنا خوارەوە، ئەو کاتی هەڵە گەورەکەیان کرد و ناڕاستەوخۆ بەپێی ئەوەی کە تەنانەت ڕایان نەگەیاندبوو ئاشبەتاڵێکی ڕانەگەیەندراویان ئیعلام کرد و لە ئێستاشدا بەداخەوە ئەو هێزانە کەوتونە باوەڕێک کە هیچ باوەڕیان بە شێوەی خەباتی چەکداری نەماوە ئەوەی کە ببنە مەترسیەکی چەکدارانە بۆ سەر ڕژیمی ئێران باوەڕیان بە خەباتێکی مەدەنی هەیە باوەڕیان بە خەباتێکی ئاشتی خوازانە هەیە باوەڕیان بە وتوێژ و دانوستان لەگەڵ ئەو ڕژیمە هەیە سەرەڕای ئەوەی کە کۆمەڵێک کارەساتیان بەسەر هاتووە لە وتووێژ و دانوستان لەگەڵ ئەو ڕژیمە، بەڵام تاکو ئێستاش قەناعەتیان هەر ئەوەیە کە بە وتووێژ و دانوستان پرسەکەیان چارەسەر دەبێ، ئەوان باوەڕیان وایە پرسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لە تاران چارەسەر دەبێ نە لە ئانکارا و نە لە ببورن نە لە لە لەندەن و پاریس و لە ئامریکا. ئەوان باوەڕەکەیان بەداخەوە وایە و ئەوە جێگەی مەترسییە و ئێستاش گلەیەکە زیاتر لەسەر خۆیانە، دەبوو ئەو کات بیر لەوە بکەنەوە کە ئەو بەڵایە بەسەر موجاهیدین هات کە ڕەوشی ئەوان چی بەسەر دێ لە داهاتووی ڕێکەوتنی نێوان ئێران و ئێڕاقدا. بۆیە من پێم وابێ دیسانەکانێ دەبێ بگەڕینەوە سەر ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان دەبێ مامەڵەیەکی دیکە لەگەڵ ئەو هێزانە بکە بە تایبەتی لەبیر نەکەین سیاستی حەکیمانەی ئەو کاتی کۆچکردو سەرۆک مام جەلال کە کە دەیتوانی باڵانسێک ڕابگرێ هەم لە نێوان ئێران و ئێراقدا، هەم لە نێوان ئێران و ئامریکادا و هەم لە نێوان ئێران و هەرێمی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستاندا. سەرۆک مام جەلال دەیتوانی ئەو باڵانسە ڕابگرێ، هەم دڵی هێزەکانی ئۆپۆزیسیۆنی دژبەری کۆماری ئیسلامی ئێران ڕازی بکا و هەم ئێرانەکانیش ئاخر ئەو قەناعەت باڵانسە پێ چۆن بێ ڕاگیرێ؟ ئەگەر پێم بڵێ یانی باڵانسەکە چۆن ڕائەگیرێ؟ یانی چی بکات؟ خۆ ناکرێ باڵانسەکە و بێ نیوەی لەوێ بێڵێتەوە نیوەی بڕوات بۆ سورداشت چییە باڵانسەکە؟ جیاوازی نییە ئەو هێزە بچێتە سورداش یا لە زرجۆزەڵە بمێنێتەوە کاک ئەنوەر باشی ئاماژە پێدا تەنیا نۆستالژیەکە مەسلەی زرجۆزەڵە و ئەو ناوچەیە بۆ کۆمەڵەکان دەنا فەرقێکی ئەو چۆن ناکا بۆ ئەو هێزانە بەڵام باڵانسەکە حکوومەتی هەرێمی کوردستان ئاوا دەتوانێت ڕای بگرێت کە هەروەکی عەرزم کردم دەتوانێت تۆپەکە باوێتە زەوی نەتەوە یەکگرتووەکانەوە و ئەو بڕیارە بەدەستی نەتەوە یەکگرتووەکان جێبەجێ بکرێت ئەو دەم هەم لە قازانجی هێزەکانی ڕۆژهەڵاتدایە و بە دیدێکی دیکە بە نیگایەکی دیکە لە لای نەتەوە یەکگرتووەکان چاویان لێ دەکرێت و هەم لە قازانجی حکوومەتی هەرێمی کوردستاندایە کە نابێتە داردەست نابێتە جێبەجێکاری بڕیاری ڕژیمێکی داگیرکەری وەک ئێران، ئێمە لە حاڵێکدا دەزانین کە ئێران هێژموونی خۆی لە ئێستادا لە ناوچەکە لە دەست داوە. ئەو هێز و توانای کە لە ناوچەکەدا هەیبوو نەیماوە. ئەو هیلالی شیعەی کە ئێران بەتەما بوو دروستی بکا بە تەواوی لاوازیان کردو و خەریکن کۆتایی پێ دێنن. کەواتە تۆ وڵاتێکی کە لە بەرەبەری ڕووخاندایە بێنێ تۆ بکاتە کارتی فشار یا تۆ بکاتە هێزێک بۆ جێبەجێکردنی بڕیارەکانی خۆی ئەوە کارەساتەکە لەوەدایە چۆن دەبێ حکوومەتی هەرێمی کوردستان ببێتە جێبەجێکاری بڕیارەکانی ئێران و عێراق لە حاڵێکدا ئەو دوو ڕژیمە هیچ کامێکیان مەشروعیەتێکی نێونەتەوەیان نیە لە ئێستادا. زۆر باشە گەڕێمەوە لات کاک ئەنوەر ینی بۆ نمونە هەر ئەو قسانەی بەڕێز پور کردی ئەگەر بۆ نمونە هەرێمی کوردستان ینی دەتوانێت بڵێت من ئەم ڕێکەوتنە جێبەجێ ناکەم کە کە لە کاتێکا ئێمە هەرێمێکین لە ناو حکوومەتی عێراقدا ڕاستی لە ئاستی باڵام ڕێکەوت نەکراوە دواتر ئەگەر پێم بڵێ ینی گواستنەوەی پشتی ئەم کۆمەڵەیە یاخود ئەم حیزبە ئۆپۆزسیۆنانەی ئێران لە چیایە یانی خۆ ئەم پرۆسەیە پێم وانییە هەر پرۆسەیەکی ئاسان و گواستنەوە بێت لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە یانی ڕەنگە هەوڵ و ڕووبەڕووبوونەوەی سیاسی دیکە هەبێت لە پشتی ئەمەوە. دەی باشە با حکومەت خۆی ڕێکەوتنەکە لە ئەسڵا لە نێوان سەرۆکایەتی هەرێم یا حکوومەتی هەرێمی کوردستان و بەغدا و تاران کراوە با حکوومەت عێراقی خۆی بێ بە ڕایانگوێزێ حکوومەتی هەرێم بڵێ منەوە کارە ناکەم. ئەشتوانێ ئەمە بکا. ئەی بۆ با بێ ئەوە بکا. مەسەلەن لە لە چەند مانگ لەوە پێش یانی ئەتەوێ بڵێ ئەم شەڕە کورد بەرامبەر بە کورد دەیکا. ئەی تەوان حەقەتەکەی ئەوەیە کە شەڕە یان نیوە شەڕە. چەند مانگ لەوە پێش لە سەردانێکی هاکان هاکان فیدان و ئیبراهیم کاڵنی وەزیر سەرۆکی میت بۆ بەغدا داوایان کرد لە سۆدانی و ئارەجی وتیان ڕێکەوتنێکی ئەمنیتان هەیە لە نێوان عێراق و عێراق و ئێران و هەرێمی کوردستان ئەو ڕێکەوتنش لەگەڵ ئێمە ئیمزا بکەن دژی پەکەکە سودانی وتی ئەوان خۆ هیچ مقەڕێکی ڕەسمیان نییە لێرە هیچ بارەگایەکیان نییە یعنی مەسەلەن حکوومەت عێراقی ئەو ڕێکوتنە ئیمزا نەکرد بۆ چووکە یەکەم فشاری ئێرانی لەسەر بوو دوم لە قازانجیان بوو ئەمە نەکەن حکوومەتی هەرێمی کوردستانی ژەبی حکوومەت عێراقی لە خۆت فەرمووەرە چیەکەن دوایەوە مەسەر حکوومەت عێراقیەکە بودجەیەکی تەرخان کردو بۆ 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 ژیانێکی باشتر بۆ شوێنێکی باشتر بۆ ئەوان ئەخ ئەو شوێنەدا ئەو شوێنەی بۆیان دابین کردوون شوێنی ژیانی ئینسانی شەرافەتمەندیە شوێنی خێزان و خانەوادە نیە نە نەخۆشخانەی هەیە نە قوتابخانەی هەیە نە وەزعیەتێکی باشی هەیە دی باش تۆ ئانەی بۆ تەرتیب بکە لێرەش هەڵیکەنی قەیناکە دواوە بەڵام ئەخە تۆ تخوا قسەکەت بیر نەچێ من ئەمڕۆ کە قسەم لەگە بەشێکی زۆریانە کرد ئێوە ئەڵێن کێشە نییە ینی چ زڕگوێز بێت چی سوورداش ئەڵێ یعنی خۆ دۆخەکە هەر بۆ ئەوان زۆر قورسە لە ڕووی دەرونیەوە چەندین ساڵە لێرە وەکو تۆڵی تێکەڵی خێزانیان هەیە لە لێرە ژیانیان کردو ئێستا بێ بۆ دەشتێک ئەمە زۆر خۆیان قورسە ئەڵێن بۆ خۆیان ئەڵێن مشکلە نییە نا نا ئێوە لە آه. مناقشەکە ئێوە ئەڵێن. نا نا بەڵام مشکلەیە بەڕاستی بۆ ئەوان. بەڵێ ئەخر ئەوان نیگەرانن بەڕاستی نا ئەوە نا نییە. من قسە من ناڵێم مشکلە نییە چۆن تۆ لە ماڵەکەی خۆت هەڵکەنن بە زۆر هەر لە گەڕەکەی خۆتەوە بتبەنە گەڕەکی تر لە قسەکە سلێمانی لەسەر مێ، بەڵێ. چۆن قسەکەوەیە من ئەگە بە ئارەزوومەندانەیە نەخێر ئەوان پێیان خۆش نییە. دوایەوە تۆ بۆیە زۆ ئەم کارە بە زۆرە ملیەکەی لەبەرەوەی خۆ دەزانی ڕەغبەتی لەگەڵ نییە پێخۆشبوونی لەگەڵ نییە دوایەوە وەکو وتم ئەوان بە هەزار دەرد و موسیبەت و بە هەژاری و بە ئیمکاناتێکی زۆر مەحدود 50 خانوویەکیان لەوێ دروست کردووە باش جگە لە نۆستالۆژیای هەیە جگە لە مەسەلەن تێکەڵاوی خێزانی و کۆمەڵایەتیە لەگەڵ ئەو لادیانەی دەوروبەری ناسیاویان هەیە لەگەڵ ئەم هێزانە کە لەم منتیقەیان کاریگەری هەیە ئەوانە بە شوێنی خۆی بەڵام قسەکەم ئەوەیە ئەمە لە ڕاستیا ئەبوو لانی کەم لەم هەلومەرجەی ئێستایا وەکو کاک ئاشتیش وتی یانی مەسەلەن پاشەکشەی هیلالی شیعی ڕێکەوتنی نێوان تاران و واشنتۆن و مەسەلەن پاشەکشەی هەژمونی عێراق بە تایبەتی حەشدی شەعبی و ئەو گروپانە هەموو ئەمانە لە ڕووی سیاسیەوە هەقە دراسە بکرێت کە کاکە ئەم ڕێکەوتنە لانی کەم تاریخ تەخیر بکرێ ئەم ڕێکەوتنە جاریکەم بەدیلێکی بۆ بدرۆزرێتەوە یانی ئەکرێ مەسەلەن تۆ ڕعایەتی کاکە ئەمانە وەک وتم ئەمانە هاوڕێی سەرۆک و سکرتێرەکانی ئەم حیزبانن ئەمانە مەسەر دوای ڕێکەوتنێکیان دانیشتنیان کردو لەگەڵ بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان هەر هەر سێ لایەنەکەی کۆمەڵە دیموکراتیش بەجیا باشە وتویانە دە پ خاڵ هەیە دە پ خاڵیان داوا کردووە لە ناو بایلەکەی منە هەیە یەک دوو سێ چوار ئەوان لە یانزە خاڵ تویانە نوێیان بەسەر چاو ئێستا لە یانزە خاڵەکە یەک دانیشیان بۆ جێبەجێ نەکردوون سادەترین خاڵیان بۆ جێبەجێ نەکردوون دەی کاکە تۆ ئەی بۆ ئەی بۆ ئەڵێ ئەمە ئاسانە و ئاسانە وسان دوایەوە نمونە چین یان یەگرێک دوو خاڵی گرنگی ئەو کاکە ئەگەر ئەم ئۆردوگایە یەکەم لێمان گەڕێن با لێرە بین نەخێر ناکرێت دووهەم ئەگەر ئەو ئۆردوگایە دروست دەکەن باش ئەبێ شوێنێکی ڕێک و پێک بێ بۆ ژیان بشێ قەرەبووی ئەوەمان بکەنەوە باشە لەوە زیاتر فشارمان مەخەنە سەر ئەو پێداویستیانەی ڕۆژیانی ڕۆژانەمان کاروبارە لە دایرە و فەرمانگەکانی حکوومەتە هەرێمی کوردستان ئەوەندە کە ئێش و عەرقەلەمان بۆ دروست مەکەن و ئەمنیەتی ئێمە پارێزراو بێ هیچ لەمە یعنی ئێستا لە کەمپێکی وەک سووداش هیچ ئەمنیەتێکی پارێزراو نییە کاکە. من قسەکەم ویستمەوە بەیانی ئەمە بۆ نمونە هێزامنیەکانی یەکێتی ئەتوانێ ئەمنیەتی ئەوان لێ بپارێزێ؟ ئەبێ بەرپرسیارێتیەکەی هەڵگرێ. دەخۆ ئەزانی خۆ بەداخەوە کە لە ماوەی ڕابردوودا لە 1990ەوە تا ئەم ساڵانەی ئەخیر زیاتر لە 350 کادری کۆمەڵە و دیموکرات و سازمانی خەبات و چی شەهید کراون لە هەرێمی کوردستان سە ئەمنیەتی ئەوان هەڵنەگیراوە حکوومەتی هەرێمی کوردستان ئەرکێتی ئەرکێتی ئەمنیەتی هەر تاکیش ئەم وڵاتە هەڵگرێ یانی خەڵک خەڵک لە هەولێر تیرۆرەکرێت لە سلێمانی تیرۆرەکرێت بەرپرسیارێتی ژیان و سەلامەتی لەسەر حکوومەت هەرێمی کوردستانە بەڵام کاک زین کاک سامان هەندێک ینی شتێک هەیە بێ پێم ناخۆشە باسیکەم بەڵام فاکتیش هەیە بۆی کە ئەم هەرێمی کوردستان ئەم کاراناکە یەکێ یەکیا مەسەلە چییە ئینشقاق ئینشقاقی بەردەوامی ئەم هێزانە مەبەست لە ناو بەڵێ حزبەکانی ڕۆژهەڵات مەسەلەن بەرپرسی ئاسایش لە هەرێمی کوردستان بە منی وتووە لە دەورانی چەند مانگ لەو کێشانەی ڕابردویان کاکە خۆیان بیانویان داوەتە دەست ئێمە ئەم بەرنمەیە جێبەجێکەین قسەکەشی منتەقیە خلاف و کێشە کە تۆ ئەم هێزانە پارچە پارچە بن ئینشقاقەکەن مەسەلەن تۆ ئەکەونە ینی زۆرتر کاریگەری ئەکەوێتە سەریان ئەوە خاڵێکیان مەسە ئەم هێزانە تا ئێستا نەیانتوانیوە ناوەندێک بەرەیەکی کوردستانی دروست کەن لەژێر ئەو هەموو فشارانەیە مەسە ناوەندێکی هێزەکانی ڕۆژهەڵات هەبوو ناوەندی حیزبەکانی ڕۆژهەڵات کوردستان لە کار کەوت بە دەستی ئەم لاولا بە فشاری ئەم لاولا بەوەی بە هەزنەکردن بە بەرپسیارەتی بۆ ئەو هەلو مەرجی کە لە ناوچەکەیە پەکی کەوتووە دەرەنجامی یەکێ لە دەرەنجامەکانی مەسە ئینشقاق و ئینشعابە دوایەوە جیا بە جیا کارکردنیە مەسە حیزبی دیموکرات لە ماوەی ڕابردوو بۆ ئەم مەسەلە چۆتە بەغا لەگەڵ ئارەجی دانیشتون نوێنەرایەتیان ئێ مەسەلەن ئەکرێ کۆمەڵە و دیموکرات و سازمانی خەبات و چێوچێ بەیەکەوە ئەم کارە بکەن گرتوتەوە یەکگرتوو بن ئەمەیان نەکردووە دوایەوە هەندێک حاڵەت هەیە بەڕاستی یعنی مەسەلەن توانم بڵێم لە هەندێ لەو چالاکی ئەسکەری و سیاسیانەی کردویانە بە حاڵ کە کراوە بە پێ ڕێکەوتنێک کە هەتانە نابێت سنوورەکان بزنی بارکە بەڵام بۆچی دێ سوسیال میدیا بۆ خۆت فاکت دەیەێ دەست ئێران ئەڵێ تۆڵێ نەبوو ئێران ئەڵێ ئەوە مەسەن لە زۆر شتی ترا تۆ توتە نەبوو ئێران فاکتەکە یاوەتە دەست ئاسایشەکانی حکوومەت هەرێمی کوردستان دەست دام و دەستگاکانی بەم فاکتە یعنی ئەمانە هەمووی خەلەلە من ناڵم هێزی سیاسی نابێ بجوڵێتەوە بەڵام بێ زۆر بەرپرسیارە چالاکی سیاسیشی هێزی چالاکی سیاسی ئەبێ بۆیە هێزی سیاسی باشە من ئەڵێم چالاکی خۆی ئەخۆ پێشمەرگەیش وا بووە زانین پێشمەرگە پشتی جەپەیە بوو کاک سامان جیاوازیەکە ئەم خاڵەیە بەڕاستی مەسەلەن هێزەکانی هێزەکانی باشووری کوردستان لە باشووری کوردستان چالاکیان دژی بە عزە کرد بەڵام دوجارە گەڕنەوە بارگاکانیان لە ئێران. هێزەکانی پەکەکە لە تاریخی دروستبوونی پەکەوە بەردەوام کە چالاکیان کردو یا گەڕانەوە ئێران یا گەڕانەوە سووریایەت و عێراق پشتی جەپیان هەبووە ئێستا حکوومەتی عێراقی کە کەوتۆتە دەست هەژمونی ئێرانمان پشتی جەپیان نەماوە و حکوومەتی هەرێمی کوردستانیش بە جۆرە لە جۆرەکان ئەڵێ من لە ژێر کێشە بۆ دیموکراتی شەر ئەم کێشەیە بە نظری من بۆ دیموکرات باشترە ینی ئەوان لە کەمپی قەڵا و گواستویانەوە لە ناو ئۆردوگاکانیان ماونەوە کە ئەمە بەڕاستی زۆر باشترە لەوە هەشتا ئەوە ئەو شکاریش خراپە مەسەرەن لێرەشە بوو ئەوە بکەن بڵێن کاکە ئێمە هەرسێ ئۆردوگاکە بە جۆرە جۆرەکان تەرتی بکەین تەنزیمەکەین ئاسایشی خۆشمان لە شوێنێکە توانێت چاودێری بک کێشە و گرفت دروست نەبێ بەسەرچاو ئەوە باشترە لەوەی کە ئەمانە هەڵەکەنی ئەیان بی لە شوێنێکە ڕەنگە کاکە ینی سێ هێز سێ هێز کە ئەم سێ هێزە ئوستاز جارواشە ناکۆکیان هەبوو ئەم سێ هێزە کە لە ئەسڵا ئەمیان سەر بە ڕێکخراوی کوردستان حیزبی کۆمۆنیستی ئێران لێوە هاتوون باشە چ کۆمەڵی شۆڕشگەری زەحمەتکێشان کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان و چ حیزبەکەی تریش یعنی ئەو با پێ بڵێم کە کۆمەڵە چوار هێزی سیاسیە ئەمانە کە ئەمە لەسەر خلاف و کێشەی سیاسی و فکری و ئایدۆلۆژی جیابوونەوە تویان بێ بەیەکەوە دایانەنەی ڕەنگە سبێنێک کێشەیەک دروست بێ خلافێک دروست بێ مشکلەیەک دروست بێ تۆ بەرپرسیارێتێک هەیە بێ هەڵگری ئێ مەسەلەن تۆ ئەمانە لە سنوورێکیان هەبوو لەم سێ ئۆردوگایە شوێنێکی پارێزایان هەبوو سنوورێکی محددیان هەبووە ئاسایش هەرسێکیانی بە ڕسمی ناسیوە بەڵام ئێستا لەوێ تێکەڵیانەکەی دەمجیانەکەی بچووکترین حەدەس بۆی هەیە دەیان کەسی تیا شەید بێ یا بکوژرێ نابێ ئەمە قسەکە ئەمە ئەگەریشە ئەگەرێکە ئەوان کاری سیاسی شەکەن و جاری وایە ناکۆکی سیاسیشان ئەمێزانە لە ناو یەک حرەکەتی سیاسی لەسەر خلاف و فکری سیاسی ئۆدۆلۆژیا و چی ناکرێت تۆ ئەوە بکەی بە نظری من هێشتا ئەوە باشترە کە لە هەندێکیان لەو لەو لە سنووری ڕۆژهڵاتی کوردستان شوێن و پێگەیەکیان هەیە دوورتریشن لە یەکتر ئەوە باشە بەڕێز ئاشتیاکۆ ئێمە هەمیشە ئەڵێن دەردەکەی ئێمە ئێوەشی گرتووەتەوە ئێمە پێشتر باسمان لەوە کرد کە ئێمە ئێمەش لە ناو باشووری هەرێمی کوردستانە ناکۆکی سیاسی و تەبایی نییە لە نێوان لایەنە سیاسەکان بەڵام ئێستا ئێوە لە هەلومەرجێکی جیاوازترن کە دەبێت زۆر تەبا و کۆک بن بۆ زۆربەی پرسە سیاسیەکان بۆ یەکدەنگ بن بۆی هێزتان هەبێ کاتێک کە قسە ئەکەن بەڵام هەروەکو بەڕێز بازگر باسی کرد کە ئێوە لە ناو یەک حیزبدا سێ حیزب جیا بووەتەوە کە ئەمە بەڕاستی گرفتەکەی ئێوە قوڵترەکە ئێستا دانانیان لە یەک شوێن ئەگەر هەیە بەرکەوتنی هەم سیاسی چەکداری لە نێوانیاندا ڕووبا؟ هیوادارم ئەو فشارەی کە ئێستا لەسەریانە لانی کەم ببێتە هاندەری ئەوەی کە بێنە سەر ئەو باوەڕەی کە پێویستە یەکگرتووانە، یەکدەنگ لە هەوڵی دروستکردنی پلاتفۆرمێکی هاوبەشی نەتەوەیی و نیشتمانی یا بەرەیەک بۆ ڕۆژهەڵاتی کوردستان، ناوەندێک بۆ ڕۆژهەڵاتی کوردستان دابن. من باسم لەوە کرد کاتێک ئەو بەڵایە بەسەر موجاهیدین هات، دەبوو ئەو حیزبانەی ڕۆژهەڵاتی کوردستان بیر لەوە بکەنەوە کە بێن بە یەکەوە پلاتفۆرمێکی هاوبەش دابنێن، بە یەکەوە هەڵوێست و یەکدەنگ بن، بەڵام ڕۆژ بە ڕۆژ بە هۆی کەمپنشینییەوە، بە هۆی ئەوەی کە هێزەکانیان لە قەندیل هێنا خوارێ، بەداخەوە پاسیڤ بوون تا ڕادەیەکی زۆر و بەردەوام لە نێو خۆیاندا تووشی ئینشقاق و لێکدابڕان بوون، شەڕی جناح و جناحبازی و باند و باندبازی بەداخەوە لە ناو خۆیاندا پەرەی سەند و ئەوە کێشەکەی زۆر زۆر قوڵتر و گەورەتر کردەوە. بۆیە لە ئێستادا گرینگە کە ئەو هێزانە بیر لەوە کەنەوە کە پلاتفۆرمێکی هاوبەشی نەتەوەی و نیشتمانی بەیەکەوە پێک بێن و بەیەکەوە دروست بکەن. ناکرێ تۆ سێ هێزی کوردستانی کە دیارە لە بواری فکر و ئیدۆلۆژیەوە هەرسێکان خۆیان گرێدراو بە بیری چەپ و کۆمۆنیستی پێناسە دەکەن، لێک داببڕێن و بڵێن هەر کامە و بیر و باوەڕێکی جودامان هەیە. ئەو حیزبانە بەداخەوە بەهۆی کەمپنشینیەوە و هەندێک جاریش بەهۆی دیخالەتی نابەجێی هێزەکانی باشووری کوردستان دەبێ بڵێم بەداخەوە بوون بەهۆی ئەوەی کە لەبەر خاتری کورسی و دەسەڵاتی زرجۆزەڵە و دەشتی کۆیە بە سەروچاوی یەک هەڵپڕژێن و ئینشقاق و ئینشعاب لە نێویاندا دروست ببێ تەنیا لەبەر کورسی و دەسەڵات لەبەر. ئەوەی کە کێهایان سەرۆکایەتی بەدەستەوە بگرێ، دەنا لە بواری ئەوەی کە لە بواری فکر و ئیدۆلۆژیەوە جیاوازێکی ئەوتۆیان هەبێ بەڕاستی نییانە. بۆیە بەشێک لە خەتاکە من کە دەڵێم خەتای حکوومەتی هەرێمی کوردستانە کە ئەو بڕیارە جێبەجێ دەکا، بەڵام بەشێکی خەتاکە بۆ خودی ئەو هێزانە دەگەڕێتەوە کە نەیانتوانیوە یەکگرتوو بن، یەکبڕیار بن و تەنانەت لەو هەلومەرجەی ئەوڕۆدا بەیەکەوە بەیاننامەیەکی هاوبەش بدەن، ڕوونکردنەوەیەک بۆ خەڵکی کوردستان بدەن، تاکو ئێستا دەنگیان لێ نەهاتووە. ئەوەی کە قسە دەکا و ناڕازییە، لاینگران و بەشێک لە ئەندامانیانن کە بەتایبەتی لە دەرەوەی وڵاتن کە ناڕازین بەو دۆخە. بەڵام پێدەچێ ئەوان بەو وەزعەی کە تێیدان واتە وەزعی مەوجود ڕازی بن، بۆیە هیچ کات دەنگیان لەبەرەوە نایە، قسە ناکەن، بە بیانووی ئەوەی کە بەڵێ ئێمە بەرژەوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان دەپارێزین، ئەدی بەرژەوەندیەکانی خۆتان، ئەدی بەرژەوەندیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە کوێی ئەو مەعادلەیەدایە کە ئێوە هەر خەریکن پاراستنی بەرژەوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان دەپارێزن، کارێکی باشە پاراستنی ئەو بەرژەوەندیانە، بەڵام خەبات و جوڵانەوەی ڕۆژهەڵاتی کوردستانیش بۆ خۆی جێگە و پێگەی هەیە، خاوەن مێژوویە، خاوەن ڕیشەیە و پێویستە بەرژەوەندەکانی بپارێزرێ. بەو کارانەی کە ئەوان بەداخەوە کردوویانە، دەستی حکوومەتی هەرێمی کوردستان ئاوەڵەترە بۆ ئەوەی کە هەر بڕیارێکی پێی خۆش بێ لەسەر ئەوان جێبەجێی کا. تەنانەت ئەوان نەیانتوانیوە لە ئاستی نێونەتەوەیدا بە یەکەوە بێن داواکاریکی گشتیان هەبێ ئێمە وەک بزوتنەوەی سەربەخۆیی خوازانی کوردستان. وەڵا بەڕێز پور ویستم ئەو قسە بکەم یانی لەسەر ئاستی نێودەوڵەتی ئێوە کە لە دەرۆن فشارەکان ئایا هیچ دروسە بێت یانی ئەتوانن دروستی بکەن بۆ نمونە لەسەر حکومەتی عێراق و ئێران کە بەو شێوە بەو زۆرە ملەیە ئەمانە دەگوازنەوە بۆ شوێنێکی کە یاخود چالاکی سیاسیان سنووردارەکەن چی ئەکرێت؟ مان هاتووە هەوڵمان داوە و نامەمان بۆ کۆمەڵێک لە وەزارەتەکانی دەرەوەی وڵاتانی ئوروپایی بۆ ڕێکخراوەکانی مافی مرۆڤ بۆ ڕێکخراوە جیهانیەکان و نێونەتەوەیەکان ناردووە کە ئەوە ڕەوشی کوردانی ڕۆژهەڵاتە بەداخەوە لە هەرێمی کوردستاندا و لەژێر گوشار و فشاری ئێران و عێراقدا و ئەوان لە ڕاستیدا تا ئێستا هیچ پەیام و نامەیەکیان بەداخەوە لەلایەن هێز و لایەنەکانی دیکەی ڕۆژهەڵاتی کوردستان کە لەژێر ئەو فشارانەدان پێ نەگەیشتووە کەواتە ئەوان بۆ خۆیان دەبێ ببنە فشار بۆ سەر کۆمەڵگای نێونەتەوەیی و پەیام بدەن بە کۆمەڵگای نێونەتەوەیی کە ئێراق و هەرێمی کوردستان و ئێران خەریکن فشار بۆ ئێمە دێنن ئێرانێک کە وەکی باسم کرد لەو پەڕی لاوازی و بێهێزیدایە، لە لێواری ڕووخاندایە، بتوانێ فشارێکی ئاوا لەو ڕادەیە بۆ تۆ بێنێ کە کەمپەکانت پێ بگوازێتەوە، دیسانیش دەڵێم کێشە لەوەدا نییە کە کەمپەکان دەگوازێتەوە یا ناگوازێتەوە، ئەگەر زرجۆزەڵە مەترسی بێ، سوورداشیش دەتوانێ مەترسی بێ، بەڵام ئەوان توانیویانە لەوێ کۆمەڵێک ئیمکاناتی ژیان و ئەوە بۆ خۆیان دابین بکەن، هەرچەند لە ڕاستیدا ئەوان بۆیە نەچوونە نێو ئەو کامپانەوە کە ژیانێکی شاهانە بۆ خۆیان دابین بکەن، ئەوان پێشمەرگە ئاسا چوونە ئەو کەمپانەوە بۆ ئەوەی لە کاتی پێویستدا بتوانن ئامادە بن و هێرشەکانیان بۆ سەر کۆماری ئیسلامی ئێران دەست پێ بکەنەوە، بەڵام ئەوان وا جێ پێ خۆیان قایم کردووە لە زرجۆزەڵە و لە دەشتی کۆیە کە بە هیچ هەڵناقەندرێن، هیوادارم ئەو هەڵقەندنەی ئەو جارە ببێتە دەرسێکی گەورە بۆیان کە پێکەوە ڕێک کەون، پێکەوە ناوماڵی کوردی ڕۆژهەڵات ڕێک بخەن. ئەو هێزانە کە لە دەشتی کۆیە و لە زڕگۆزەڵەن، هەروەکی کاک ئەنۆریش ئیشارەی پێدا، خۆ تەواوی هێزی دێموکرات و کۆمەڵە نییە. ڕیشە و جێگە و پێگەی مێژوویی کۆمەڵە و دێموکرات ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستانە. ئەو هێزە هێزێکی نمادینە کە لە دەرەوەی سنوورەکانی ڕۆژهەڵات خەریکە دەژی. بۆیە دەبێ زیاتر ئەو هێزانە بەیەکەوە کار بکەن، گوشار بێنن بۆ سەر حکوومەتی عێراق لە ڕێگەی لە ئاستی نێونەتەوەیدا، فشار بێنن بۆ سەر حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی نێونەتەوەییەوە. ئەو بەو شێوەیە دەتوانن جێگە و پێگەی خۆیان قایمتر و بەهێزتر بکەن و گومان لەوەدانە ئێران ترسی لەوە نییە کە ئەو هێزانە لە زرجۆزەڵەن یا لە سوورداشن. بۆ ئێران هیچ جیاوازیکی ئەوتۆ ناکا ئێران تەنیا دەیەوێ ئەزیەتیان کا و من پێم وابێ. ئێران لەوە تێگەیشتووە کە لە لێواری ڕووخاندایە و ناوچەکە لە بەرەبەری گۆڕانکاری بنەڕەتیدایە و گۆڕانکارەکان و تارگێتی ئەسلیش ئێرانە و ئەو گۆڕانکاریانە لە ڕاستیدا ئێران دەگرێتەوە بۆیە ئەو فشارانەی دروست کردووە ئەو هێزانە ئەو هێزانە کاتێک دەتوانن معاملەیان لەسەر بکرێ کە معادلە بن لە سیاسەتدا بەم شێوەیە کەواتە ئێران ئەو هێزانە وەک معادلەیەک دەبینێ بۆیە خەریکە معاملەیان بەسەرەوە دەکا لەگەڵ ڕژیمی عێراق بەڵام معاملەکە زیاتر ئابووریە و ڕژیمی عێراق لە بواری ئابووریەوە خەریکە ئیمتیاز لە ڕژیمی ئێران وەردەگرێت دەنا لە بواری سیاسیەوە جێگە و پێگەی ئێران لە ناوچەکەدا ئەوەندە لاواز بووە کە نەتوانێ معاملە بکا لەسەر پرسەکان. زۆر زۆر باشە کاک ئەنوەر ئەگە پێم بڵێ یانی ئەم وێنایەی ئەمڕۆ کە ڕوویە ئەوەی کە مانگی ئەیلولی ساڵی ڕابردوش کە ڕوویە وێناکە بۆ ڕۆژهەڵاتی کوردستان چۆن ئەگوازرێتەوە یانی مەبەستم لە خەڵکەکەی لە ئەو ڕێخستنە سیاسیشی کە وەکو یەواڵێن لە لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان و یەکێتی. کاک سامان مەسەلەن بڕۆ تاریخی تاریخی ئەم ئەم خەباتی هاوبەشی ئەم دوو هێزە ئەم دوو پارچەیە لە ڕۆژهڵات و باشوور بخوێنەرەوە باس دەی شەستەکان بۆ ئەەکەم مەسەلەن لە دروستبوونی کۆمیتی شۆڕژگێڕی حیزبی دیموکراتی کوردستانی ئێرانی سمایلی شەریفزادەوە هاتنیان بۆ ئێرە و کێشە و ناکۆکیان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان بزانە ئەو تاریخە چۆن نووسراوەتەوە لە دەورانی هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێران و ململانێکانی نێوان پارتی و یەکێتی و کۆمەڵە و دیموکرات بزانە چۆن نووسراوەتەوە قسەکەمەوەیە ئەو تاریخە نووسراوەتەوە وە ونیش نابێ تا سە ساڵی تریش زۆر جاریش گوێ لێ بووە مەسەلەن لە بەندی هەشت خاڵی ڕێکەوتنی نێوان کوردەکان و ئێران ئەوە چێ خاڵی هەشتەمی نووسیوە تێگەی مەبەسم تاریخە بۆیە ئەمەی کە لێرە بڵێ ئەمەش ون نابێ ئەمەش ون نابێ بەسێکە لە تاریخ و ماڵە لەسەر حکوومەتتی هەرێمی کوردستان لەسەر یەکێتی و پارتی لەبەرەوەی تۆ ڕعاەتی ئەم هێزانە ناکەی وەکوتم لانی کەم وای دانێکە میوانن تۆ وەکو حێزی سیاسی شەگەر مامەڵیان لەگەڵ ناکەی ئەو ئەو دوای ئوستاز قسەکە بیر نەچیانی پێشتریش ئەم فشارانە هەبوو بەجێ بەجێ نەکراوە لە سەردەمی بەڵێ بە تایبەتی بۆ نمونە لە سەردەمی مام جەلالە من ویستمەوە بڵێم بیستومە ئەم فشارانە هەبووە خۆیان ئەو برادرانەی کۆمەڵە و دیموکرات ئەگێڕنەوە مەسەلەن چەندی جارە و هێزانە ئەو هێرش ئەو هێرش و فشارانە هەبووە لە دەورانێکە مام جەلال کە لە تاران بووە هەفتەی دواتر لە زڕگوێز بووە پێشتر هەفتەیەک لە زڕگوێز بوو هەفتەی دواتر لە تاران بووە ئەم پەیوەندی ڕاگرتووە و مەسەلەن ڕعایەتی ئێرانیشی کردووە ڕعاتی تورکیاشی کردووە ڕعایەتی ئەم هێزانەشی کردووە دۆست و ئەوە بوون بەڵام قسەکەم وەیە کاک ئەم تێگەشتنە زۆر نادەقیقە زۆر نابەرپرسیارانەیە کە پێت وابێ دووبارە بوونەوەی سیناریۆکانی دەرکردنی مجاهیدینی خەڵق لە کەمپی ئەشرەفەوە بۆ ئەلبانیا و لەلایەن شیعەکانەوە کارێکی زۆر زۆر هەڵەیە بۆ چونکە یەکەم کۆمەڵە و دیموکرات سازمانی مجاهدین نین دژی خەڵکی باشووری کوردستان نەبوون نەچوونە پاڵ باس یعنی شانازیکی ئەم دوو هێزە چییە لە هەموو تاریخی لە هەموو تاریخی ئەم دوو هێزە لە دەورانی هاتنە سەرکاری بەعسەوە یا با بڵێم لە دەورانێک کە ئەوان هاتوونە سنوورەکانی ئەم دیو لە 79 لە 1970ەوە و پەیوەندیان لەگەڵ حکوومەتی عێراق و حیزبی بەعس سەدام حسێن هەبووە تا دەورانی ڕوخانی 2003 بچووکترین پەیوەندی ناشەریفانە بچووکترین پەیوەندی گوماناوی لێ ئەم هێزانە و حکوومەتی بەعس نەبووە تێگەی ئەگەر حکوومەتی ئێران سبینێ هەر ئاڵوگۆڕێکی تیا ڕوودا بە هزار بەڵگە و فیلی ئەم ئەم خەڵکانە لەم باشوورە ئەکەوێتە دەست خەڵکە کە چەنە پەیوەندیان هەبوو لەگەڵ تورکیا و ئێران و سووریا و عێراق باش ئەمە بۆ ئەوان خاڵێکی زۆر گەورە بوو کابوو ڕێز لەمە بگیرێ تێگەی یعنی مەسەلەن نەک هەر پێ هیچ پەیوەندێکی گوماناویان لەگەڵ بەعس نەبووە دژی باشووری کوردستان بەڵکو زۆر جار هاوکاریش بوون یعنی زۆر زۆر هاوکار بوون کە ئێستا من کاتم نییە لەم بەرنمەیان نموزەجی زۆر بێنمەوە بەڵام ئەمە تۆ بۆ نمونە سەرۆکی حکوومەت یاریمی کوردستان بووی تا چی دەکرد نە بتێشتا نە شیش بسووتێ و نە کەبابەمەی کە باسەکە ئەگەر بە ئەم فشارانم لەسەر بێ من سەرۆکی حکوومەت بەیان ئیستقالەکەم کاکە مثلەن یعنی من نەتوانم سەرۆکی حکوومەتێک بووم سەرۆکی حیزبێک بووم سەرۆکی هەرێمێک بووم دوو حیزبی گەورە بووم حکوومەتێکم بەدەستەوە بێ نەتوانم مەسەن قەناعەت بە ئێران یا تورکیا بکەم. دوو کەم لەم وڵاتەی منە نیشتەجێ بێ نەتوانێ 500 کەس ئیدارە بەم و داڵدەی بم مثلەن چۆن ئەخ کاکە خۆ ئەخ مەسە خۆزانی گرفتەکەی چێ کاک سامان گرفتەکە ئەم دوو هێزە سەرەکی کە ئێستا لە کوردستانی عێراق حکومڕان هەردووکیان لەو دیۆ هاتوون یعنی ڕەگ و ڕیشەی تاریخیان مەسەلەن داڵدەدانیان بڵێ ئەمە ئێ بۆ ئەمە چ پەیوەندی بەم دۆخی ئێساوە هەیە ئەخ ئەوەیە کە نابێت ئەتەوێ بڵێ ئەمانە ناتوانن لە ژێر بڕیاری ئەمانە بڵێن نە بۆ ناتوانانی وڵی باوەڕکە من پێم وایە ئێران زۆر ینی لە هەندێ مەرحەلەیە ئەوەی تورکیا کردوێتی ئێران نەیکردو مەسە هەموو ڕۆژ تۆ دیقەت بە تا ئەم پرۆسی ئاشتە هەموو ڕۆژ درۆن لەسەر گەریلا بووە هەموو ڕۆژ مەسەن چەند کەسیان شەهید کردووە ئێمە دوو جار بینیومانە مەسەن درۆن هاتۆتە سەر ئۆردوگاکانی زڕگوێز و حزبی دیموکرات چوار جار بۆردومانی کردووە کە کارێکی خراپی کردووە مەسەلەن نەیاری یەکترن بەڵام قسەکەمەوەی ئەکرێ مەسەلەن قەناعەت بە ئێران بکەی کاکە ئەلەم هەلومەرجەیە لێیان گەڕێ کاکە گیان نەخێر دانیشم لەگەڵیان دێ باشە سەرۆکی حکومەت ڕۆژە ڕۆژان دانیشتوە لەگەڵیان سەرۆکی ئەم حیزبانە دانیشتن لەگەڵیان سەرۆکی هەرێم دانیشتوە لەگەڵیان کاکە دان نەنیشتووە جاروبار بە نوێنەرێکیانە کاکە گیان ئەمڕۆ چۆڵی کەن کاکە بەیانی چۆڵی کەن ئەمە ئەمە ئوستاز ئەمە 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 پرەنسیپی سیاسەتکردن و دۆستایەتی و حیزبایەتی نیە جا قسەکەم ئەوەیە کاکە گیان بیشیان بەنە سورداش بیشیان بەنە تۆپزاوە بیان بەنە دهۆک ئەم هێزە سیاسیە سەد پێشمەرگەی بمێنێ لە داهاتووە ڕۆژهەڵاتی کوردستان بەدەست ئەمانەوەیە ئەم دوو هێزە وەکوتم ڕەگ ڕیشەی کۆمەڵایەتیان هێزەکانی تریش مەسە مەبەسم کاک ئاشتیە کاک سازمانی خەباتە پاکە چێوچی هەموو هێزانە ئەمە لە داهاتوو ئەو ئەم سنوورەی کە ئێستا بینی سنووری ڕۆژهڵات و باشوورە بەدەست ئەوانەوەیە و ئەم حکوومەتی کە لە داهاتوو هاوشێوەی حکوومەتی باشوور پێک دێکە هیوادارم وەکو حکوومەتی باشووریش نەبێ بەدەست ئەوانەوەیە ئێمەسەن تو ڕعاەتی ئەمە کە چکە ئەم تاریخە زۆر دوور نییە ئێرانیش ئەم مەترسی ئەم مەترسی هەیە بۆیە داواکە کە کۆنتڕۆڵکێ لەلایەن حکومەتەوە کاکە ینی ئەمانە ئەبنە مەترسی هەم ئەمنی هەم سیاسی لەسەر ئێران ئەخ کاکە ئەزانی ئوستاز گیان ئەسڵەن وانە ئەزانی مەسە من نامەوێ زۆرین کەم بەڵام هێزی سیاسی هەبووە لە دەورانی هەشتاکانە هیچ چار و فعالەتی نەبووە بەڵام کە ڕاپەڕی نەبێت دەور و نەخشی گەورەی هەیە بەشدارە لەم حکوومەتە هێزی سەرەکیە قسەکەەوە نییە تۆ بتەوێ بڵێ ئەمانە مادام لێرن هەر منە ڕوخێنن نەخێر پەیوەندی بەوە نییە تۆ بێ مەسەر ڕێکەوتنێک هەبووە من ئەڵێم ئەم ڕێکەوتنە ئەمنیانەی هەیە ئەبوو کۆمەڵە و دیموکرا لەگەڵ حکوومەتی هەرێم و لەگەڵ کۆماری ئیسلامیان ڕێکەوتنێک لەسەر بکەن دقیقە کرا لەو هەلومەرجە ڕێکەوتنێک بکەن وەم پێم وایە التزامی زۆریشیان کردووە بەڵام قسەکە بەڕاستی من پێم وانە لەوەیە کە ئەمانە مەترسین ڕاست ئەمانە ڕێک وەکو وتم کاکە شۆڕشی ژن ژیان ئازادی دەور و نەخشیان هەبووە لە اعتصاب و مانگرتنی خەڵکە دەور و نەخشیان هەبووە لە داهاتوو ئێستا قسەکەوەیە ئەلم هەلومەرجەیە بۆچی تورکیا دێ دانوستانەکە بۆچی ئێران مەسەن بۆچی حکوومەتتی هەرێمی کوردستان نایە ئەڵتەرناتیڤ ئەمە پێشکەشکا بە ئێران کاکە دانوسان بکەن مفاوەزات بکەن ئەمە ئەمە باشترین حەلە خەباتی چەکداری ڕاستە چارەسەر نییە بەڵام پسەپێنراوە یەکێک لە هەر بۆ من کە ڕۆژنامەنووسم ینی ڕوون نییە بەڕاستی لا خۆ یەکێک لە ڕێکەوتنەکانەوە بوو کامانە چەکدانێن پێم وایە جۆرێک لە جۆرەکان وتیان تا ئێمە چالاکی چەکداری ناکەین و جۆرێک لە جۆرەکان دامانە ئەمە یەک بۆ من ڕوون نییە ینی جیاوازی چییە خۆ زڕگوێز و زڕگوێزەرە هەر کەمپە تۆ لێرە ئەیبەی ئەیبەی بۆ سوورداش ینی لەم مەفهومە لەم بارکردنە تێناگەم من بۆ تۆ هیچ تی ئەگەی لێی؟ من پێم وایە جگە لە بێڕێزیکردن بە خەبات و تێکۆشانی ئەم هێزە سیاسیانە هیچی تر نییە هەندێ حکایەتی تر هەیە مەسەلەن شوێنەکەیان گرنگە و بە پێم وانی ئەوە بێ قسەکەوەیە کە ئێران تەڵەبێکی کردووە، حکومەتی عێراقی داوایەکی کردووە، حکومەتی هەرێمی کوردستان کاتی خۆی وەعدی پێداون. ئەم ڕێکەوتنەیە وەکو وتم دوو سێ ڕۆژ لەوە پێش ئەوە ڕاگەیاندنێکی تازەیە با بڵێم بڕیارێکی تازەی عەرەجیە داوێتی کە ئەبێ ئەو ڕێکەوتنە جێبەجێ بکرێ. کاتی خۆی حکومەتی هەرێمی کوردستان ئەبوو نەچوایە ژێرباری ئەم ڕێکەوتنەوە، ئیمزای نەکردایە. باشە ئەیشی توانی؟ ئەی بۆ ناتوانێ؟ خۆ ئێران داوای سەد شتی تری کردووە ئەمان ناتوانن بیکەن. مەسەلەن مەسە هەر ئێستا ئێران داوای کردووە نزیکەی سی چل چل لەم سەرکردانەی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان تەسلیم بکرێنەوە نایکا کارێکی باشەکە مەسەلەن تورکیا لیستێکی 117 کەسی یاوە بە حکوومەتی هەرێمی کوردستان بۆ مەتارەکان ئەوانەمان تەسلیم بکەن لە جەمیل بایک دەست پێیەکا و لە لە چیمەن نازانم چۆ کۆتایی پێدێ ئەی بۆ ئەویان نەکردووە نایکەم ئەی بۆ مەسەلەن ڕازی بوون بەوەی کام هێزانە هێزی تیرۆرز نین هێز ئەنتوانی ئەمانە کاری باشن ئەوە من باسی یەکەم بەڵام ئەکرا مەسەلەن مل بۆ ئەمەش نەدەن و ئێستاش بە نظری من ئەت ئەکرێ و کارە نەکرێ ئەو قەیچێکە ئەو ئۆردوگایان لە سورداش دروست کردووە با هەبێ. قەیناکە بەڵام با ئەوە کۆتایی پێ بێ لەوێ ئەو بوەستێ لەوێ کاکە بوەست یعنی کاکین ئەم هێزانە لەوێ ئاسوودە و مرتاحن لەم خانوە قڕانایە بن لەم کەلاوانەیە بن بوازیان لێ ناهێنی مرتاحن بەوە کاکە ڕێکەوتنێ کاکە وەرە ڕێکەوتنێکی تازە ئێران بێن لەسەر قەنەعات ڕێکەوتنەیەکی کاک ئەم هێزانە نابێت لە سنوور پەڕنەوە بەسەر چاو نابێ مەسەلەن ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان ئەوێ جێبەجێکەن بەڵام تۆ هەموو ڕۆژێ کاکە گیان زۆر ڕۆژێک کەسێکە نێری و فەرم و سیارەمان بۆ ناوی پێچەرە و ینی بەڕاستی ئەمە ئەمە هینی ئەمە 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 ئەفکار و ئەتواری حکوومەتداری نییە. دەست خۆش بێ بەڕێز پورەگەر پێم بڵێ یانی ئەو گۆڕانکاریانە من پرسیارەکەم با سیاسی بێ لە پیاوێکی سیاسی ئایا لەم نزیکانە هیچ ڕووداوێکی سیاسی ئەمنی بەسەر ئێراندا یەت؟ هیچ گۆڕانکارییەک ڕوو ئەیا؟ هەرچەندە بڕیارە ینی ڕۆژی یەکشەمە جارێکە دانوستان دەست پێ بکاتەوە بەڵام هەتاوەکو ئێستا نەگەیشتونەتە ڕێکەوتن ئایا لەم نزیکانە هیچ شتێک ڕوویە یا هەروەکو خۆی ئەمێنێتەوە بەس لاواز دەکرێ باڵەکانی ئێران؟ بەڵێ دیارە من بەر لەوەی وەڵامی ئەو پرسیارت بدەمەوە بە ئاماژەیەک بەو ڕێککەوتنەی نێوان ئێران و عێراق بکەم کە هەرێمی کوردستان خەریکە بڕیارەکەی نێوان ئێران و عێراق جێبەجێ دەکا لە پەیوەندی بە حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستاندا باشە ئەو ڕێککەوتنە لە نێوان ئێران و عێراق کراوە و ڕێککەوتن یا بە قەولێک دانوستان لەو دانوستانەدا حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کوردستان چ خواستێکی لە ئێران هەبوو چ داوایەکی هەبووە و چ لە ئێران وەردەگرێ لە بەرامبەر جێبەجێکردنی ئەو بڕیارەدا ئەوە تا ئێستا ناڕوونە بەڕاستی بۆ ئێمە ینی بەتایبەتی بۆ من ناڕوونە کە عێراق یا هەرێمی کوردستان لە بەرامبەر ئەو دانوستانەی کە پێی دەڵێن دانوستان یا ڕێکەوتن لە بەرامبەر ئەو ڕێکەوتنەدا چ دەستکەوتێکی دەبێ و چ وەردەگرێ جگە لەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان جێگە و پێگەی بەتایبەتی لە ناو کوردانی ڕۆژهەڵات زۆر زۆر لاواز دەبێت. ئەو ئینتیما نەتەوەییەی کە کوردی ڕۆژهەڵات بە نیسبەتی هەرێمی کوردستانەوە هەیەتی، ئەو عەتف و خۆشەویستیەی بە نیسبەت هەرێمی کوردستانەوە هەیەتی، بەشێکی زۆری لە ناو دەچێ بەو بڕیارە ئەگەر لە لایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە جێبەجێ بکرێ. بەڵام ئەوە پرسیارەکەیە کە ئایا چیان وەرگرتووە حکوومەتی هەرێمی کوردستان و عێراق لە بەرامبەر جێبەجێکردنی ئەو بڕیارەی ڕژیمی ئێران، ڕژیمێک کە دیسان دەیڵێمەوە لە بەرەبەری ڕووخاندایە و ئەو دانوستانانەی کە ئێستا لە ئارادان لە نێوان ئامریکا و ئێران تەنیا بیانووگرتنێکە بە ئێران و نەوعێک لە نەوعەکان بڕینی بیانوویە لە ئێران کە بەڵێ ئێمە ئامادەین لەگەڵ ئێوە وەک ئێرانەکان لە ڕێگەی وتووێژ و گفتوگۆ و دانوستانەوە پرسەکەتان چارەسەر بکەین دەنا پرسی ئەوە نییە کە بیانهەوێ بە تەواوی لەگەڵ ئێران ڕێککەون. تاریخ مەسرەفی ئێران تەواو بووە، ڕژیمی ئێران expire بووە و ئەوە شتێکە کە لە ئاستی نێونەتەوەییدا، لە کۆمەڵگای نێونەتەوەییدا، ئێمە لە دانیشتنمان لەگەڵ وەزارەتەکانی دەرەوەی وڵاتان، لەگەڵ سیاسەتوانانی دەرەوەی بڵێین ئورووپایی و بیانیدا باس لەوە دەکرێ کە تاریخ مەسرەفی کۆماری ئیسلامی ئێران و ڕژیمی ئێران تەواو بووە. من ئاماژەم بە هیلالی شیعی کرد کە target لە تێکدانی هیلالی شیعی بێگومان ئێرانە، لێدان لە حیزبوڵڵای لوبنان و حەماس و حوسیەکان و بەم دوایانەش بەشار ئەسەد و کۆتاییهێنان بە حەشدی شەعبی و ئینحلالی حەشدی شەعبیش هەموو لە چوارچێوەی ئەوەدایە کە بیانهەوێ کۆتایی بە ڕژیمی ئێران بێنن. ڕژیمی ئێران ئەوان نایانهەوێ بە تەواوی بیڕوخێنن لە ئێستادا، بەڵام دەیانهەوێ بە ڕادەیەک لاواز و زەعیفی بکەن کە شۆڕشێکی ناوخۆیی، ئینقلابێکی ناوخۆیی وەک ئەوەی لە شۆڕشی ژن ژیان ئازادی و شۆڕشی ژینادا ڕوویدا، ببێتە هۆکار بۆ ڕووخانی ئەو ڕژیمە. ئەو ڕژیمە دڵنیاو دەکەمەوە لە من بەرەبەری سپاس دەکەم ڕووخاندایە. کاک کاک ئاشتیکۆ پور کەریم زۆر سپاس بۆ جەنابت کاتم نەما ببورە ینی ناتوانم زیاتر لەگەڵ بمێنمەوە سپاس بۆ بەشداریکردنت زۆر زۆر سپاس بۆ ئەنوەر بازگر نووسەر و شەوەکاری سیاسی کە لەگەڵم بوون سپاس بۆ هەردوولاتان زۆر زۆر سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بینەری حەوت پرسیار بوون بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.